سڵاوی خواتان لێ بە هاوڕێی نیاز و خۆشەویست دروونیاسینم بە ڤیددیوویەکی تازەوە گەڕام وڵاتان خۆشەویستان لە ڤیددیوی ئەم ڕۆماندا باس لەوە ئەکەین چۆن بتوانین ژمارەی مۆبایلمان بخینە سەر پۆبجی و هەروەها ڕەمز و پاسۆرجی بخینە سەر بۆ ئەوەی ئەکاونتەکانمان دوور بێت لە هاکو و لە دزی و هەر شتێکی تر فەرمون لەگەڵمان بن با بزانین چۆن بتوانین ژمارەی مۆبایل بخینە سەر پۆبجەکانمان بەڵا خۆشەویستان دەینەستینگ ئەم لینکە داگری دواتر لێرە کۆدی وڵاتەکەت 964 عراق ئەینووسی دواتر ژمارەی مۆبایلەکەت بەم شوازە کە سەر دەستی شەشەکە بەم شوازە ژمارەی مۆبایلەکەی خۆت ئەنووسی لە بخانەی دۆمە بەڵا خۆشەویستان دوای ئەوەی ژمارەکەمان نووسی لێرە گێت داگرین چاوەڕێکەکەین تاوەکو نامەیەکمان لەلایەن کۆمپانیای پۆبجیەوە پێدەگاتەوە بەم شێوازە کەمێک چاوەڕێکەکەین خولەکێکت هەیە تاوەکو کۆدەکەت بۆ بێتەوە بەم شێوازە کۆدەکەت بۆ دێتەوە دواتر کۆدەکەت داخڵەکەی سەوەکە بین کۆدەکەی من بەم شێوازەیە دوای ئەوەی کۆدەکەت لەم خانە داخڵ کرد اینجا ئەتوانی بە ئارەزوی خۆ پاسۆردێک لەسەر پۆبجێکە دانی لەم دووخانە میخوارەوە پاسۆردێک ئەنووسی بەدڵی خۆت دواتر ئۆکەی ئەەکەین و دووبارە ئەچینە دەرەوە ئۆکەی ئەەکەین و بەم شێوازە ئەم سنووقانەش بە دیاری وەرەگری سنووقە بکەرەوە سنووقی ترشی دیارێنەوە بەڵێ ئازەن بۆ ئەو کەسانی کە ئەڵێن بۆچی سەوتە عەرەبیەکە بۆ ئێمە ناتوە خۆشەویستان ئەگەر ئەوەی تۆ وەکو ئەوی منە دێتە سەر وڵاتەکەت ئەگەر تۆش وەکو من پێشتر بیپێنت بکەرهێناوە زایتر کردوتە هەر وڵاتێک ئەبێ بیگۆرێتەوە بە عێراق ئەبێ وەکو من عێراق داگری و ئۆکەی کوێی بەڵام وەکو ئەبینی من تا 180 ڕۆژی تر ناتوانم بیپێن بە هیچ شێوازێک بکاربێنمەوە بەم شێوازە لۆک ئاوتی کە دەترت وەرەوە ناوی بەڵێ خۆشەویستان دواتر کە داخلی یاری بووینەوە وەکو بینیتان من تەنها ئەتوانی فڕیت دەرەوە لۆک ئاوتیمەکە تەنها پۆبجەکە فڕیت دەرەوە وەرەوە ناوی دواتر بڕۆ بەشی ئیڤێنتەکان وە تا بەشی دیاریەکان وەرە خوارەوە نوسراوە ئەرەبیك ڤۆیس تاچ لێرە سێ داواکاری و سێ مەرزی هەیە داواکاری یەکەمی ئەڵێ 160 خولەك لە یاریە بمێنەوە داواکاری دوم ئەڵێ 120 خولەك داواکاری سێم ئەڵێ 180 خولەك لە یاریە بمێنەوە دەنگی ئەم ئافرەتە عەرەبیە وەرەگری کە توانی لە شوێنی ئینەمی زەیید و ئەمانە بەکاری بێنی و ئەمانەش چالێنجی VPN عێراقن کە ئەتوانی یاریان بۆ بکەیت و ئەمانە بەرز بێنی ئەم سایەرەوە ئەم تاخمی پەرۆشتە و چارەنجەکان ئەڵێ چی ئەڵێ 20 خولەك لە یاریە بمێنەرەوە لێرە ئەڵێ 60 خولەك لێرە ئەڵێ کیلەك بکە یان سێکل بکە و ئەمە شویان پەیوەندی بە برازا ئین ئارمەوە هەیە تەنها یاری بە برازا ئین ئارم کە تۆپ 5 و ئەمانە بێنە ئەم چارەنجەش تەواوە بێ بە زۆری ئەڵێ کیل و با بڵێن سەروو یەکەمەکان باوەتە یەکەم و دووەم و ئەمانە و 12 یاری بکە لەگەڵ هاورەکانت لەگەڵ لە برازا ئین ئارم بەم شێوازە ئەم چارەنجەش تەواو بێ خۆشەویستان تا ڤیدیۆیەکی تر و بابەتێکی تر بمێنن بەخێر و کاتێکی خۆش و خۆتان لەگەڵ